سڵاوی خوای گەورەتان لەبێ خۆشەویستان ئەمە ئەم بەشە بووینەتە 996مان تەواو کردووە با جارێتر دەستی پیانین بچینەوە سەر بەشێکی تر پرسیاری یەکەم unless otherwise shown unless otherwise shown یعنی مەگەر شتێترێ پێ بڵێن otherwise یعنی مەگەر شتێتر shown پیشاندانە what is the meaning headroom and the bridge in the UK هەر ئەوەیە ئەگەر شتێتر یان پیشان و تابلۆیەکی تر نەبوو یا هیچ ڕقەمێکیان بۆ دانە نابووی بەرزی بریجی بەریتانیا چەنە جسرەکان چەنە ئیتر نەمودا ناڵم جسر ئەڵم بریج باشە ئیوەڵا کاکە هیچ دەنووسراوی ئەمە هەمانەوێ بزانین ئەبێ چەند بێ بە 5 مەتر بی بەسەر ئەوەی ترا ناڕی ئاسانە You are driving large vehicle on narrow road with the passing places. What will you need to be most aware of? You are driving large vehicle هموتان زانن. A narrow road يش هموتان زان narrow يعني جادي باریک with passing places أقول هردو باري بغلط يتانا مهمسانا مدى جا غلط انتياك لا بس بدواي كوملشتا أروي what will you need to be most aware of الله يبي أعجاوز ولا شيء بغلطنا كم يا رب العالمين the weight the ground clearance أبي length بي والله يصير زي غلط امتياز دام جاريان بسم الله كنا غلط يتيانا كم باجي دريجية كاره ورياي دريجية بيتشكبوشي أما أجر تيجيش نجي سيكن عليه على if your vehicle is too long to feed into a passing places على أجر لوريجي تو دريج بيو بكمال شوي نعبرو you may need to wait opposite one على أبي احتمال تو شاوريني ساري برامبر كي This will allow following approaching driver to pass على ساركان يتر كنزيجي تو بنوا توانن برون When you use this type of road كاتي أم جادنا بكاري يعني you need to plan and look well ahead أبي تو برنامج داني يسوي دور كي to avoid meeting another road user at inappropriate places على بو أوي بيجنا جن كاتيكا كشوينك شوينجي جنجاو نبي جابي أعجاو ده دريجيكي بيت دريجيكي بوي جو بيت وما مقصدي شيء بزوري إستو لكولانك واري سيركي سعري موسطاوا لو دي ويشوا 20 متر 30 متر تر سعري وسطاوا إيتو أجا سعري برو رود بيا لوري وبيا بلا شو تواني شيء أو بينوا جاباسي أواك مني كربو يبان باشا Your vehicle has collided with the railway bridge. Alice لوريكيتو vehicle كيتو خويد دشيشا با برديشي railway. Collided إيتو خود دانزاي خوا بيشيشانا دعمه. What information must you give the railway authority when you are telephoning them? Information معلوماتا. على شي معلوماتك most تو بيويستا بديت railway authority. جماعتي railway كاتيا تلفونيان بوكي باشا أما أبي بزانن أجر نزاني لم كاتيا بيويستا هي واجبي تولى برسيارة كان جابوا يتكاتن لكن أما لفكرمنا شيء بسر برسيارة كان باز مدن يعني نبي هربروي أمريكا خوين تيجيشتي بجوانين جابشي تدانيتر حتى تيجيشي نروي شكو بوشي لكات امتحانك توشي غلطة بي باشا بيت شي معلوماتي شي بديته نوسا the mark and model of your vehicle أبي جوري سهركي تو موديلكي the vehicle height برزيكات the bridge number the type of bridge بزعم من عليهم أميانا بزعم إيوالنش الرقم أقل bridge number باسم كرت لا جسري نزيق بيتوا الرقم أقل نسرا ولا لا يتشبه ويا لا يراستوا رقمي جسركا سيري بكن أي بينين زور بجواني What does this motorway sign mean؟ هذا معناه أم تابلو يتشيا نسرا وزور حسنا Stop all lines ahead closed الله هم بوستو همو لاين كان داخراوا Leave the motorway at the next exit motorway كجيبيلا لدرچوني شي نزيكترين درچون line ahead closed خد لبيشوا داخراوا
7.5 ton weight limit طبعا لاين لە پێشەوە داخراوە دیارە. You are driving a lorry carrying a load that 4.5 meter یا 14 feet 9 inch wide. باشە ئەمە گرنگە. ئەم پرسیارانە لە CPC شابۆتان دێتەوە ئاگاتان لێبێ. ئەڵە تۆ لۆریە لێخوڕی بارەکەی 4 مەتر و 500 سانتیمەتر 4 مەتر و نیو درێژە 14 feet و 9 inch. What is the maximum speed you are allowed to drive on motorway? سریعترین ئاستی لێخوڕینی چییە لە مۆتۆڕوەی بە قەناعەتی من چلە؟ چکە 10 هێواشە 30 هێواشە ئەبێ چل بێ. لە فکرتان بێ با منجارت دەست نەکەمە خود بەدام بۆتان. ئەگەر بارەکەت خۆی باری لۆری 2 مەترە ئەگەر لە 2 مەترەکە زیاتر بوو لە مۆتۆڕۆی ئەبێتە چل. باشە من ئەمەم لە فکر بوو لە فکرم نەچوو ئەمە زۆر ئاسانە. What does the sign mean? 400 yard تونێلە لە پێشەوە. The length of the low bridge ئەوە وانە length درێژی بریجەکەیە. The distance to low bridge دووری جسرێکی نزم. The length of tunnel درێژی تەناڵەکە. The distance to the tunnel نزیک بوونەوە لە تەناڵەکە. ئەمە بۆچی گرنگە؟ تۆ لە تونێلە نزیکە بیتەوە ئەم تونێلە باریکە یا نزمە عادەتە نزمە ئەبێ لە فکری بێ 400 یارد نیو کیلۆمەترەکە. ئەنجا ئەمە بۆیە زۆر دووباراکاتەوە ئاسانە ئەمە. When must you notify telephone company that you are moving a high load? ئەڵێ لە چی کاتێکە ئەبێت تەلەفۆن بکەی بۆ چیە notify telephone company that you are moving a high vehicle. ئەڵێ لە چی کاتێکە ئەبێ ئاگاداریان بکە یا تەلەفۆنیان بۆ بکەی کە تۆ هینێکی بەرزت پێیە های لۆدت پێیە. باشە when the load height exceed 4 meter ئەو 4 مەتر مشکلەمان نییە 13 feet. When the load height exceed 5 meter 5 meters مشکلەمان نییە. On the load height exceed 4.5 meter ئەوەش هەر مشکلەمان نییە ئەبێ ئەمەی ئاخر بێ چکە جسری بەریتانیا خۆی 5 مەتر بەرزە ئەگەر لە 5 مەتر زیاتر بوو ئەبێ ئاگاداریان کەینەوە. When the load height exceed 5 meter لەگەڵ 5 مەتر و 250کە یا 16 ئینجەکات ئەبێ ئەمە بێت. باش ئەمە بێ لە بەرمان بێ ڕاستیەتە ئەم مەرحەلەیە. ئەمەش ئاسانە. What type of road surface will increase your stopping distance by up to 10 times? ئەڵێ road surface یعنی جی جۆرە جادەیەک. increase زیادێکە. stopping distance مەسافەی وەستانەکات up to سەرووی 10 چرکەوە 10 چرکەیە چی کاتێکە بێ ئایس بێ. ئەمە ئاسانە. What warning does the driver of a petrol tanker have that rear wheel lift is up to become a rollover? What warning does the driver of petrol tanker have that rear wheel lift is about to become rollover? ئەڵێ چی ئاگاداریە warningێک چی warningێک بە سایق تەنکەر ئەدا کاتێک ئەگەر ئەم ویلەی پشتەوە ڕۆڵ ئۆڤە وەرگەڕێ بە کوردیەکەی ویلەکە وەرگەڕێ. ئەمە باتینە سەر شەرحەکەی جارێتیش خوێنمانەوە. The transition from rear wheel lift to roll over is more rapid on a vehicle equipped with the air suspension system. ئەڵێ ئەم ترانزاکشنانەی کە ویلەکان لیفت ئۆڤەیە کە بەرزە بێتەوە ئابین وتانە بازێ ویل بەرزە بێتەوە ویل ئۆڤە rapidly roll over زیاتر وەرئەگەڕێ rapid یعنی زیاتر on vehicle equipped ئەو لۆریانەی کە ئەم جۆرە suspension سیستەمیان پێوەیە air suspension system یعنی بە هەوا زیاتر ئیشەکە. make sure you take advantage of any extra training that may be available. ئەڵێ دڵنیا بە لەوەی یعنی زیاتر هەوڵدا
ترینینێکی چاک کردوێ لەم جۆرانە تو driver of this type of vehicle کە ئەم جۆرە لۆریانە لێ بخوری بە خولاسەی کەلام ئەڵێ ئەم جۆرە لۆریانە سیستەمێکی جیاوازی پێوەیە کە بە هەوا ئیشەکە ئەجا زیاتر وەرئەگەڕێ ئەجا ئەگەر تۆ ئەم جۆرە لۆریە و لۆ خوڕی زیاتر هەوڵدا شارەزایی لێبێ ئاواڵێ بزانین وەڵامەکە چییە the air pressure drops ئەڵێ هەواکە دابەزی ئەمە دەرەکەین زۆر دوورە لە مەسەلەکە the driver has very little warning ئەڵێ سایقەکە ئاگاداربوونیی زۆری کەمی پێوەیە the steering become heavy the سوکانەکە قورسە بێ باشە the default lock engage ئەمە لای خۆمان هاڤەکەیان پێوت باشە ئێستا من خۆم تۆزێ ئەم پرسیارە باش لی تێ ناگەم و گومانمەیە چیەکەمە لێرە فلاگ یەکەم ئەوە یەکەم شت بۆ لەبەر ئەوەی باش لێ تێ ناگەم کە فلاگم کرد بۆی جارێکی تر بێمەوە سەری کۆنتینیو بکەین باشە ئەنجا the air pressure drop ئەڵێ هەوا دابەزی ئەنجا دوای ئەڵێ the driver has very little warning ئەڵێ سایقەکە ئاگادارێکی زۆر کەمی هەیە تەبەن ئەمە بە قەنەعەتی من نییە دووەم نییە دووەم the steering become heavy سوکانەکە قورسە بێ سوکان کاتێک قورسە بێ پاوەسێرنەکە و شکابێ یعنی دووەم و یەکەمی لێ دەرەکەین ئەوەی کە نزیکە لێوەی the air pressure drops هەواکە دابەزێ the default lock engage بە قەنەعەتی من یەکەمە چونکە لە شەرحەکەیە باسمان کرد کە ئەم سیستەمە بە هەوا ئیشەکە ئەگەر هەواکەی دابەزێ احتیمانە چی لێبێ خراپە دەچیش بیانین نەوەڵا غەڵەت بوو باشە واجینە سەر دینەکە try again وابچینە سەر ئەمە ئەوە چی بووە قورئان ئەمەش غەڵەت یعنی ئەمە غەڵەتمان کرد سەحەکە چی بوو the driver has very little warning وەڵا ئەمەیان تاوەڵە سایقەکە زۆر بە کەمی ئاگای لێ ئەنجا بۆیە ئەم جۆرە پرسیارانە فلاگی بکەن ئەگەر تێنەگەیشتن هەست پرسیارێت تێنەگەیشتن یا بەلاتان و دڵنیا نەبووی سەم قەنەعەتی من خۆم وابوو کە ئێردرۆپەکە بێ ئەنجا ئەگەر شتی ئاوا گومانتان هەبوو بچنەوە سەری باشتر وایە بۆی بە تەواوەتی لێی تێ بگەن دێم you are driving an articularly lorry on a narrow road ئەڵێ تۆ لۆریە لێ خوڕی و لەسەر جادەیەکی نارۆ تەسک there is a left hand bend ahead ئەڵێ پێچێکی تایە بەرەو چەپ باشە why you may need to move out before driving around the bend ئەڵێ بۆچی پێویستە تۆ تۆزێ بچیتە ئەو لاوە لە پێش بەندەکەیە وەڵا ئەمە ئەبێ بزانین to make sure oncoming driver see you ئەوە نییە to prevent anyone from overtaking ئەوە نییە to leave more room for braking ئەوەش نییە to make room for the trailer cutting corner ئەمە بۆچی هەمووی شەرع نەکرد چونکە ئەمە دووبارەیە to make sure oncoming vehicle see you خەڵکی بەرامبەر بتبینێ to prevent anyone from overtaking هەچ کەسێ پێشدا ئەنجا to leave more room for braking مەجالێ زیاتر بۆ برێک چوارەم ڕاستەمە زۆر دووبارە بۆتەوە دەستی پیانەی ئەڵێ یەک فلاگ یەکمانەیە ئەڵێ توانین ئەتێ بچیتە سەری من ئەڵێم نە ئێوە خۆتان بچنەوە سەری باشە ئەو نەمان تەواو بووە ئەنجا ئەگەر ویسمان بچینە بەشێکی ترە چینە بەشێکی تر ڕیڤیو دا ئانسە ئەوە پرسیارەکانە من پرسیاری نوێی من غەڵەت کردووە باشە ئیتر سەرکەوتوو بن ئینشاء الله هەمووتانە بنە سایغ لۆری خواحافیزتان بێ